ئەوە بۆ برای هونەرمەندانە، بۆ حەمە پاقلاوەیە. سڵاو لە کاکە حەمە گیان، برای هەموو هونەرمەندان، تایبەت هی گردشی و ژیاری بندیان. دڵ بۆیە نابێشی بۆیە نەبازاری، دنیا پڕ لە کچی جوانە، تۆ هەر عەشقی کۆنە یاری. دڵ زیندانی ئەوینە یارە، تۆ خەتاباری، دڵ وا پیر بوو لە جەستە، کەچی هەر ئەوینداری. ئاگری بەتینی دڵم وا جەستەمی ڕاماری، کۆنە یار لێت ناپرسی، ناڵێی بۆ برینداری. ئەو دڵ ڕقی زاڵمە لێکی ناکۆش و باری، خۆشی شادی نێو دڵم هەمووی بر بە یەکجاری. بێوەفایی لەلای ئەو خوێنە لە ناو دەماری، لەسەر فتوای مەلایەک بەشوو درا بە زۆرداری. ئای لەسەر فتوای مەلایەک بەشوو درا بە زۆرداری. دوێنێ چاوم پێکەوت لە کوران لە بازاڕی، کە چاوم بڕیە چاوی دەمێک شۆک بووم لە دیاری. فرمێس لە چاوەکانم وەکو باران دەباری، عادز و کز و بێزار گەلێک زەرد و ڕوخساری. هەر چوار وەرزی خەزان بوو لێی تۆرا بوو بەهاری. وتم خوایە بکە خاتر پێغەمبەر و یاری، وتم خوا بکە خاتری پێغەمبەر و چوار یاری. ئەوەی وای بەسەر یەناین تۆ بیگرە سەبەبکاری. بۆ کاک عەمەی پاقلاوە و دوو چاوەی ژیاری، ئەڵڵا لە منی مەکە تۆ مەیکە لە زراری. سڵاو لە زرار خۆشناو، سڵاو بێ لە زراری. بژی کەم بژی و کەڵ بژی. بێزارم گوڵ بێزارم، زۆر بێزارم لەم ژینە، دێ فرمێشی چاوانم، وەرە گوڵم بمبینە. خۆشم دەوەی لە دڵەوە جوانێ بێ ڕقوچینە، ئەو جوانەی من گرتومە جوانی سەر ڕووی زەمینە. ئاوێزانێ باڵای مە دۆستی باڵم مێلینا، پشکوتێنی گۆڵ خۆچە ناگا بۆ پێکەنینە. شێت و شەیدای کردومە تەواوی وەرزم لەو ژنە، قاقەی دەنگی خۆشترە لە سازی ئەو تەحسینە. هەزار بەندت بۆ دەڵێم ئەمە بێ ڕقوشینە، لەگەڵ ژیار بنیانم نێوی دۆستانی هینە. گەعدەی ئەمە پاقلاوە وەڕز نەبی لەو ژینە، بۆ زرار خۆش ناو دەڵێم ئێستا عاڵم ببینە، لەگەڵ عەمە پاقلاوەی خستومیە ئەو کەمینە. ئای وەک جاری جاران وەرە بچینەوە جێی ژوان، ئەندام ڕێک کەمەر باریک بەژن چاو ڕەش و جوان. ئای وەک جاری جاران وەرە بچینەوە جێی ژوان، ئەندام ڕێک کەمەر باریک چاو ڕەش و بەژن جوان. شەنگە بێری بەرمەڕی لاوی شوان کارم شوان، چەند خۆش بوو ئەو کاتانەی بە خەندەوە دەمدوان. شەوە تاکو بەیانی لە ئامێزم دەمنوان، گوڵی خۆزگەم مەڵوەری غەم لە چوار دەورم ڕوان. لە دوای تۆ وەکو شێتم خودارم دەگرم خوان، لەبەر ئازاری دڵم کەوتومەوە کەوتوان. لە نامەیەک نووسی بووی لە بیرکە ڕابردوومان، ڕابردوومان خەونێک بوو خەون بووە خەوتوان. پەندێک هەیە کە دەڵێن قەت مەچوو بە دووچوان. پەندێک هەیە کە دەڵێن قەت مەچوو بە دووچوان. بۆ کاک عەمەی پاقلاوە بابی فەقیر و ڕوئەل لە چاوم خۆشتر دەوێ کوڕی ئازای مەیدان لە چاوم خۆشترم دەوێ ئەی کوڕی ئازای مەیدان دڵم مەندە دیزاین دڵم مەندە دیزاین کەسەکەی ژیار بندیان بۆ زرار خۆشناو دەڵێم بابی فەقیر و ڕووتان بە زرار فۆنی دەڵێم ئەوە لێک دەدەم بەندان لەگەڵ ئاغای گردیشی ئەو شۆکە ژیار بندیان تا ئەوەندەی پێم کرا ئەمن دەکەم خزمەتان هەڵمەت مەنتک هاتووە خەمخۆری هونەرمەندان. هەرچەندە ئەوڵێ دەدەم دەستم بە تۆ ڕاناگا دڵیشم مەر تۆی دەوێ سبکەم زابەر نادا گەر تۆ شیرنی مێسووری گردیشی بۆت فەرادا بۆ هەموو کەس تەرخانە بۆ ڕێکانی دەست نادا. تاقە و خەندە و نازەکەت مژێنی دڵی شادە لە هەرێم ژیانم دەخۆشم دەوەی بەڕادە هەرچەند ئەمە پاقلاوە بۆ تۆ نەبوو مامادە ئەوڕۆ لە خزمەتدام بە دیتنت دڵم شادە گرنیشی بۆ تۆ دەڵێ ئەو بەندەم بەڵی دادا نوکەی ئەمە پاقلاوەی ناچار دەبم مامادە گرنیشی بۆ تۆ دەڵێ دەڵێ ئەوڕم لێ نادا هەزار پەندت بۆ دەڵێم ئەو پەندەم بەڵی دادا بۆ خۆشەویستی ژرات ئەو پەندەم بەڵی دادا ئەو خەڵاتەی بۆی ناردوم لە سەر و ماڵم زیادە. یاخوا پیرۆزە بێ. ئای مردن ژیان کوشتمی ئای لەو کات و لەو دەما دارێکی بێ بەهارم پەلک و بارم مەرغەمە. ئای لەو ڕۆژەی هاتمە دنیا ئاسمانی من تەما حاڵ و ئەحواڵم زرار تێکەڵاو دەرد و غەما گەردوون ژیانی منی لێ بۆتە یاری و گەمە تەنیا هۆکاری خۆشیم ئەو یارە یەگەر هەمە خوایە بووە پڕ لە زوڵمام ژیان و سەردەمە بەلەمی خەیاڵاتیم لەسەر شەپۆڵی خەمە خەم لە من بۆتە پاشا ئەمن دەڵێی بەندەمە چاوشینم تاقانەیە و ئارامیە و دڵەمە. بۆتە خەو و خۆراکم بە دایم و سێجەمە دووری ئازارە بۆ من زیندانە ژیرۆ دەما فەرهادەکە شیرینم ماشقەکە چەند ساڵەمە یارم دێری لادێ و من لاوی شوان کارەمە ژین و ژیانی بردم مەم شیرنە گوڵ بەدەمە داری ژینم لەلایە و پڕ سەمەرە و بەرهەمە ڕۆژەک نەیبینم مەمن سەرەخۆشی و پرسەمە هەڵبژاردەی ناو کوران شازادەی ئەو سەردەمە بە شەو و ڕۆژ ناوی ئەو وێدی زار و بەردەمە یارم نێوی ئیلهامە و لەبەر جوانی تۆ گوڵم لە کوران نیشتە جەمە سڵاو لە خاڵە عەمام بەندە بۆ تۆ عەمە بۆ کاک عەمەی پاقلاوە بۆ کاک عەمەی پاقلاوە بۆ خۆی برا گەورەمە کوانێ مەندە دیزاین لێرە ببووە سینەما سڵاو لە زرار خۆن بۆ خۆی برا گەورەمە ئەو کەس و کاری منە و بەرزاڵەی عەلەمە مامە ڕێکان گردیشی ئەو خۆی برا گەورەمە. فکری ئەو نازەنینە بوویتە خەو و خۆراکم ئەو نازەنینە دەیگوت من بە قسەی کەس ناکەم هەر لە تۆی ئاواتی دڵ دڵ بە هیچ کەس خۆش ناکەم سەر سوێندی بۆ دەخواردم دەیگوت بە سەری کاکم باڵای بەرزنی من بێ لە بەدکاران بێباکم ئەمە پاقلاوەم لایە لە دوژمنان بێباکەم سڵاو لە زرار خۆشناو خۆشمەوێ وەکو کاکم لە دڵەوە خۆشم دەوێ سوێندم بە گۆڕی داکم ساڵێک بەندت بۆ بڵێم ژیار ناڵێم هیلاکم. جی. من مەستم بە بێ بادەم ئۆندە فکر بکەومۆ لەو دنیایە جەلادەم. دنیا وەفای نییە هیچی تر گوێ خۆی پێ نادەم خۆشبەخت دەژیم نیتر بەسە بە خەمە لادەم ناحەزان نەرچی دەڵێن گوێ بە قسەی خەڵک نادەم خۆپەرست نیمە من کەسێکی تا بڵێ سادەم شانسەکەی خۆم ئاوایە لە خەماندا بێڕادەم دەڕوخێ ئەو دیوارەی پشتی خۆمی پێدادەم دەڕوخێ ئەو دیوارەی پشتی خۆمی پێدادەم هێندەیان پشت بەرداوم عەما پشت بە کەس نادەم. ساکەی عەمە پاقلاوە ئەبەم دنیایە نادەم ساکەی عەمە پاقلاوە ئەبەو دنیایە نادەم عەمە ئەمرم پێ بکە بۆ ناو ئاگر ئامادەم هەر لە مێژە وتومە هەر ئەمن برای مەندەم سڵاو مەندەی دیزاین سڵاو لەو مەندە مەردەم بۆ زراری فۆن دەڵێم ما ئەو خۆشناوە مەردەم سڵاو لە خاڵە زرار با ئەو بەندەی حەوادەم چاوی ڕێکەی گردشی ئەبەم هەولێرە نادەم. وەک جارانی تر مەکە مانای عەشق بزانە عاشق گەر بەیەک نەکەن ناقیبەتیان نەمانە. زیز مەبە لە قسەکانم مەروا بووە دەورانە هەزار خۆزگەم بۆ ڕۆژەی بەزوود لەگەڵ تاقانە دەیگوت وەرە ژێژوانم بۆم بم شاو مەمانە لەو خاڵەت و لەو لێوە کامەی مەزگەم مەجوانە کیژۆڵەی ئەو زەمانەی زۆربەیان بێوەفانە جوانەکان فەقیرن لێیان دەگرن مەهانە شار بێ تەعریفی جوانی فەرمە بۆ کانوبانە نانوم هەتا بەیانی داڵخەم مەیە شەوانە بۆ جوانی تۆ سوتاوم مەی جوانی خێزیلانە سڵاو لە زرار فۆلی ئاخای نێو ئاخایانە لەگەڵ ژیار بنیانم دەتەقم وەک ڕەمانە ژیار لە دڵەوە دەیڵێم مەشۆکە ئەو بەندانە خاتری ئەمە پاقلاوای بەزوو دەیڵێن لێرانە هاوکارم کاکە زیاد بۆی دەڵێم بۆ چاوانە لە خزمەت جەنابیدام ئاغای نێو ئاغایانە هەڵمەن مەتکم لایە من دەبوویتە بێگانە. برا مەندە نوری چاوی هەمووانە مارۆدا وەڵا کاچێ منە مەندە الله الله. ئای نامناسیەوە بمبینی ڕوخساری ناتەواوم لە عەشقەکەی تۆ ناچم بە شێوازێ گۆڕاوم. نامناسیەوە بمبینی ڕوخساری ناتەواوم لە عەشقەکەی تۆ ناچم بە شێوازێ گۆڕاوم فرمێس لە چاوم بڕا ئێستا نابینێ چاوم گەر هاتی شیوەن نەکەی لە باتی تۆش گریاوم. ئەرەوەی ئەمشۆ عەمەی پاقلاوە گەلێ ڕێزی لێناوم کەوشی عەمە پاقلاوە من ئەخەمە سەر چاوم بۆ من لە دیزاینا کزەی دڵ و هەناوم بە زرار فۆندا دەڵێم جێ بگرە گەنجی لە هەوم لە خۆمم خۆشتر دەوێ لە خۆمم خۆشتر دەوێ وەک تۆ ئاوا ژیاوم تۆ کەس و کاری منی ئەمشۆ ڕێزی لێناوم لەگەڵ ئاغای گردیشی نەوێنەی هینا ناوم سەبارەت بە زراری منیش کوڕە خۆشناوم سەبارەت بە زراری لەمەودوا من خۆشناوم. بەخێرێ مامۆستا ڕێبوار. لە کاروانی دڵداری بە تەنیا بەجێماوم فکری مرن و سەروەت نییە بەراز و نەژیاوم چاوە زەرگم کۆن دەکا برۆ دەبڕێناوم پەشیمانیم بەو ژیانە ئەگەر خودا پێیداوم خەمام خەمی زۆرانە لە خەمدا بەجێماوم لە عیشق و دڵداریە بە تەنیا بەجێماوم. سەبارەت بە ژیاری بۆ ئەمرت ڕاوەساوم، هەرچەندە ئەو ڕۆژیار مەمنونی کەسی پیاوم، بۆ مەندە دزایینە بۆ ئەمری تۆ وەساوم، هەتا دنیا دنیایە ئەمن سوکەی خۆشناوم، بۆ زرار خۆشناو دەڵێم نەڵێی تیرت لێداوم، ئەمن لە خزمەتتدام بۆ ئەمرت ڕاوەستاوم، کا وەکو هەندێ کەس مەلەق پور و دراوم.